مەڵە بەرزان ئێستاش بۆ زانیاری زیاتر لەسەر کۆبنەوەکەی ئەنجومەنی وەزیرانە چینە لای پەیامنێرمان هێرش قادر لە هەولێر. هێرش سڵاوت لێ بێت فەربوو. ڕبار سڵاوتان لێ بێت. دیارە کۆبنەوەکە لە کاتژمێر 11 وەک ئاماژەت پێکردستی پێکردووە. کۆبنەوەکە چەند تەوەرێک لە خۆ دەگرێت. تەوەری یەکەمیان پرۆژی چاکسازیەکەی حکومەتی هەرێمی کوردستانە کە ماوەی چەند مانگێکە پەرلەمانی کوردستان وەرە سەرەتایان خۆنەوە چاوەڕوانیەوە دەکات کە ئەنجومەنی وەزیران ئەم پرۆژەیە ڕوانی پەرلەمانی کوردستان بکە. ئەمڕۆ بڕیار وایە لە نێو کۆبنەوەی ئەنجومەنی وەزیران گفتوگۆی لەسەر بکرێ ئەگەر گفتوگۆکان بە ئاراستەی تەواو دابێت دوای ناردنی بۆ لیژنەی یاسایی جارێکی دیکە دەنێرێتەوە بۆ پەرلەمانی کوردستان بۆ ئەوەی لە نێو پەرلەمانی کوردستان گفتوگۆی لەسەردا بکرێت لەسەر بکرێت و وەکو یاسایەک دەربچێنرێت. یەکێک لە تەوەرەکانی کۆبنەوەی ئەنجومەنی وەزیران ئەمڕۆ پرۆژە یاسای چاکسازیە. تەوەری دووەمیشان ئەو سەردانانەیە کە لە ماوەی چەند ڕۆژە ڕابردوودا شاندێکی حکومەتی هەرێمی کوردستان دوو جار سەردانی بەغدای کردووە لەگەڵ بەرپرسانی حکومەتی بەغدا کۆبنەوەیان ئەنجام داوە لەسەر بودجە و هەروەها پشتی هەرێمی کوردستان و پرسی نەوت ناردنی نەوت لەلایەن هەرێمی کوردستان و بەبەغدا لەسەر دوایین کۆبنەوەکان و دوایین دەرەنجامی کۆبنەوەکان بەچۆ گەشت و ئەمڕۆ لە نێو کۆبنەوەی ئەنجومەنی وەزیراندا باسی دەکرێت ئایا هەرێمی کوردستان چە هەنگاوێک بنێ بۆ ئەوەی ئەو کۆبنەوانە دەرەنجامی کۆبنەوەکان لە ڕێکەوتەکاندا ڕنگ بداتەوە و جێگە بکرێتەوە تاوەکو هەم حکومەتی بەغداد بودجە و موچە هەرێمی کوردستان بنێرێ هەم هەرێمی کوردستانیش بابەت بێ بۆ ڕێکەوتانەی کە نەوت ڕادەستی بەغدا بکاوە. لە تەوەرێکی دیکەی کۆبنەوەکەدا لە ماوەی دەستبەکاربوونی ئەنجومەنی وەزیراندا سەرقاڵی ئەوەیە کە هەموو داهاتەکان لە نێو وەزارەتی داراییدا کۆ بکرێتەوە. ئەو داهاتانە تەنها وەزیری دارایی بتوانێت مامەڵەی پێوە بکات و لە کوێدا پێویست بوو ئەم داهاتە خەرج بکرێت لە کوێدا پێویست نەبوو خەرج نەکرێت. بەتایبەتی لە ماوەی ساڵانی ڕابردوودا بەشێک لە وەزارەتەکان بڕێک لەو پارەیە کە دەستیان دەکەوت وەکو وەزارەتی شارەوانی لە 120 خۆی خەرجی دەکردەوە ئەمانە دەگەڕێتەوە بۆ وەزارەتی دارایی لە لیژنەیەک لە نێو ئەنجومەنی وەزیرانەوە سەرپەرشتی دەکات بە خەرجکردنی هەر بڕێک لەو پارەیە کە پێویست بێت هەر پرۆژەیەک هەبێت هەڵسەنگاندنی بۆ دەکرێت لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە. دواتر بڕیاری خەرجکردنی پارەکانی دەدرێتەوە دەبێت هەموو داهاتەکان بێتەوە ژێردەستی وەزارەتی دارایی لەوێدەوە مامەڵەی لەگەڵدا بکرێت و خەرج بکرێت بۆ هەم پارێزگاکان و هەم بۆ پرۆژەکان. تەوەرێکی دیکەی کۆبوونەوەکەی ئەمڕۆ ئەنجومەنی وەزیران پێوەری ئاوی ماڵانەکە لە ماوەی ئەم چەند ساڵەی ڕابردوودا ئەم پێوەری ئاوە هەم بۆتە گرفت هەم پەرلەمانی کوردستانیش بە دواداچوونی زۆر لەسەر کردووە کە لە هەندێک شوێن گرفتی دروست کردووە وەک پێویست جێبەجێ ناکرێت. لە هەندێک شوێنیش ئەم پێوەری ئاوە دانراوە. لەو شوێنانیشی کە دانراوە تا ئێستا بار خەڵک حکومەتی هەرێمی کوردستان مامەڵەی لەگەڵدا ناکات. وەکو ساڵانی پێشوو دەچێتە بەردەم ماڵەکە دەڵێ 5000 مانگانەکە بواتەوە سەیری پێوەرەکە ناکرێت. بۆیە ئەمڕۆ لە نێو کۆبنەوەی ئەنجومەنی وەزیران گفتوگۆی لەسەر دەکرێت بۆی بگەن بە دەرەنجامێک لەسەر ئەم تەوەرانەیە کە ئەمڕۆ کۆبنەوەکە ئێستا لە نێو ئەنجومەنی وەزیران بەڕێوە دەچێت. بۆ تەواوی زانارەکانت بەڵێ بەڕێزانە لە کۆبنەوەی ئەنجومەنی وەزیرانی هەرێمەوە دەچینە کۆبنەوەی ئەنجومەنی وەزیرانی عێراق کە بە سەرپەرشتی عادل عەبدولمەدی سەرۆکوەزیرانی